هیچ کام لە ئێمە نەبووە بۆ کارەساتی هەڵەبجە ساتێک خەمبار نەبووبێت. زامێکی ئەوەندە قوڵە ساڕێژبوونی ئاسان نییە. لە هەر هەڵەبجە یەک بپرسید چی ڕوویدا؟ بە قوڕگێکی پڕ حەسرەتەوە دەڵێت خەونێکی زۆر ناخۆش بوو. چەند گازێکی کوشندە لە کێشانی ڕۆحی خەڵکە بێنازەکەی هەڵەبجەدا ئاستێکی زۆر بەرزیان هەبوو. لە ماوەی چەند کاتژمێرێکدا لە ئێوارەی 16/3/1988 ئەم شارەی کڕووکرد کرد. 5000 هاوڵاتی بێگوناح گیانیان بەخشی و دووپاتیان کردەوە کە کوردبوون ئاسان نییە و باجی گەورەی دەوێت. کاتێک یەکێک لە ئێمە تووشی هەڵامەتێک یان ئەنفلۆنزایەکە بێت، لە ئەنجامی ئەو فرمێسک لە چاوهات نەخوارە و هەناسە تەنگ و کۆکەیە، هەست بە ئازار و ناخۆشیەکی زۆر دەکەین و بە زووترین کات دەمانەوێت چارەسەری ئەم کێشانەی خۆمان بکەین. بەڵام ئێمە ئەمڕۆ لە هەڵەبجەین کەسانێک دەبینین کە لە ئەنجامی کیمیا بارانکردنیانەوە 29 ساڵە چاویان ئاوکات، پێستیان دەسووتێتەوە، تەنگە نەفەسی ڕێگەیان نادات چەند شەقاوێک بە پێ بڕۆن بە ئازادی. بزانین حاڵەتی ئەم شەهیدە زیندوانە لە ڕووی تەندروستیەوە چۆنە و تا ئێستا لایانی پەیوەندیدار چۆن توانیوێتی خزمەتیان بکات. ئەوەی کەوای کردو ئەم کارەساتە زیاتر ئازاری کوردان بدات بارودۆخی قورسی بریندارانی ئەم کارەساتەیە. هەر کامێکیان دەبینی دەبێت پێش ئەوەی قسەی لەگەڵ بکەی چەند ساتێک بوەستی، هەتا تەنگە نەفەسیەکەی کەمێک باشتر دەبێت. ئینجا دەتوانێت باسی حاڵی خۆی و کەس و کاری و ئەو هاوڕێیانەی بکا کە بەرچەکی کیمیاوی کەوتوون. محەممەد مەحموود کە بە محەممەدی ترشیاد ناسراوە قوربانیەکی کیمیا بارانکردنەکەی هەڵەبجەیە. ئەو زوو هەستی کردبوو کە فڕۆکەکانی بەعس ئەم شارە ژەهرباران دەکات. چەند ڕێوشوێنێکی سەلامەتی و تەندروستی گرتە بووە بەر تا خۆی و خێزانەکەی لە مردن ڕزگار بکات. ئەمە ژێرخانەکەی کەتیایە خۆمان حەشاردا لێرە بۆنەی ئەوە ئەوە لێرە و بەتانیم پیادا کوتی و گونیەی بۆر و جا ئاوڕشێنیشم کرد سوێمە ئەسکەریمان کرد و تۆزێ ئەمەزانی لە بەزمەکەی نێتە چووی نەخوارەوە لەبەوەی ئەو غازوشتە گونیەکە بیگرێ لەگەر بەتانیەکە ئالێرە دانیشتبوون؟ ئالێرە نانمان نەخواردەرە وەڵا تم با لە هێوانەکە نەبین ناوە شتێ بقەومی ئاخری تر حەچایەکەمان ما بوو چایەکمان خوا فریەک چاکەوت تر یەکسەر قەومە لەگەڵ قەسفی یەکەم ئارە وەڵا ئێستا ژێرزەمینەکە ڕوو بۆ خۆیەتی؟ ئارە وەڵا هەر ئانیشتە تێک نەچوە بەس خانوەکە ساروغلیە ئەمەی ڕووخان بە تەحالف وەختە سێروشتیان داینێ چینکۆ کردمانەوە بە چینکۆ دوای دیسان چاکم کردو ئەمبەر ساروخی لێ ئابر کرد ساروغەرە وەڵا تۆپەکە دوور بووی کیمیاکە کە کەوت ساروخی کیمیاکە؟ لەوتی بووەرە وەڵا هەنەوەڵا لەو دی ماڵەکانە بوو تر وایانی چەتر هاتە خوارەوە بە سەرمانە کاک محەممەد کە کیمیاکە و بەرکەوت ئەو ئێوارەیە چۆن بوو وەزعی تەندروستی چی لێ هات؟ وڵاتەوە یانی هێزمەتیانەما یانی ئەو قوتەمانە بە هەتا یەک دوو بەتانی پێ بفڕێما تر خواردمان پێ پسکی توشت بۆ مناڵەمان گرتو بەخۆی تر لەو ڕێگایە هێزمەتیانە بە فڕێما تر دەورز دەور دەبەرە چاویشمان بەرە کوزی ڕۆیشت تا گەیشت نە چاوک چاویشمان لەدەستدا ئەتە هیچمان نەدی چەند ڕۆژ چاوەکە نەیبینی؟ فەترێ لە ئێران تەقریبا خەسەخانی ماکومێنی بووین دەوری تەقریبا 15 ڕۆژ هەر ئاوا بووم چاوە هیچی نابێت؟ هیچ ناوەڵا ئەی ئێستا حاڵی تەندروستی ئێستا وەڵا ئیسش هەر باش دیم ئەتوانی پێم بڵێ شتەکان چی؟ وەڵا ئیسش هەر ئەوە تەخریجی دەرمان و دکتۆر و ئەمسەرە و سەری لەبەر چی چی تە یانی تەنگە نەفەسم تەوان تەنگە نەفەسم دوو خەڵکمان بوێ ئەخۆشین مەسەلەن ئاوێ سار دەخۆین ئەکۆشین ما تر وەک بڵێ
ترشيه توني اخوين هر همان همان شد اكو من على كان يشد هروان حمو يا والله هر كنزين يت هر اوش سار خوين احتياجي اكثر توشي كوكابين لا شو صار سر ورده غري برده والله زو لايران لايران يتر شج مغزل ما انا برد فاريان بو سر فكر دين يقدو على قد درمانيا داينيو بس يسرا تقريبا فتريك او بارنا ما او حصاره او بويت البخوي خومن سه سهی خومن آروین. چند مانگزاری که بسیار دانی ایران کم؟ والله شش مانگزاری آروشتیم. بسیار سه مانگسوار مانگزاری آروم من خوم. لیت چی لب داده کردی؟ والله اسم لای دکتری تد درمانو فاسو ویشاع و منم بوکه. علیه سعی بندی بس سیا کن نخوشه. نه بسیار سینه دمانه توان نیه. نه عیب نیه نه شکرتا نه سوری خوانته نه مثلا زخت لگرای حیث نیه. ای لپاریزگای حالب جه هیچ چور چهار سری گور نگرند لیره است. مطلع نه ولی لیره هیچ نیه. چون سلیمان جوتی نیه او. این تر هر وقت خوانی سینین. ای دواکاری تان چیه بود چهار سری؟ مطلع دواکاری اگر نشمان بن لیره دکتر ما بودن دکتری چاق درمانش مان بنی و فحص مان بکنم مثلاً خوام چاق بنیم من نیه. اما بر دوام بن لگر مانه. اگر اتوان بر دوام بن هم حذف لیره بی. آره ولله. آو هاتو چوش خاص من آوستی اینتر بیا تاکده بین لورگای براسی. آره ولله. است چند جور درمان و کاری نیتو حالی؟ ولله است چون نو حبم هیا شروبم هیا آلمانیه شروب که بعضی حبی ولی شنازم بخو اما نیشر ایشیا ای خون میتونه تاوهره بی. جارو ها بو مثلاً لکاتی که لپرتانگ نفسی کیواد بو بپیش. آره ولله استنم بین شما دوست دکتر کسر بودم بخوی، بودم ولله نتونم خامد خوردم. دل کسکار هیچن رجع کدوم نه توی حادثه ابن. چی علی بجید دکم؟ بودی لمالو هم نسی تو، اتاق درمانه نتواخی. شاری حلبجا، جمعره یک مالبندی تندروستی و نخوشخانی تی ده. کار روزانه هاولاتیان، با چهارسری نخوشیکانیان سردانیان دکن. بالام آن نخوشخانی. که تایبت با چهار سرکردنی قربانیانی چگی کیمیایی دروس کراوا تا استانه کوتو تکر. تحسین کریم جیگری بر روبری گشتی تندروستی حلب جه لناو امن خوشخانه میوانداری امریکا. وکو زانی بریندارانی چکی کیمیایی برینداری که اسایی نین که بتوانه لهمون خوشخانه که چارسران باب کرد یعن چارسری برینکان به جاریب کرد چونکه جوری برکوتنکان زورن و جاوازن برین من هی لپیستای برینی چاو من هی برین هی لسیکانا برین من هی لگشتوت ناو خوینو گشتوت ناو بشت جاجاکان که بوتا هوی دروز بونی سرطانی جاواز و حالتی جاواز دبر اوه چهار سرکشی جوازه لکاتی استایا اتوانم بلم هیچ جوره چهار سرک تنها شتیکی زور سرطایی نبید با تنگ نفسی و اویش به پیدانی برک اکسیجین یا ترکدنوی او هوایه لرگی هندیک جهاز که ادره با کسی نخوش و هندیک جهازی دجا حساسیت که ادره با نخوشکان اویش دیسانه و با چهار ست تدارکنی برینکان و چاکردنی هناسدان و بواری هناسدان و هیچی تر لحلب جا دست نکوه لکاتی استا سر باریبونی او برزوری برینداری چکی کیمیاوی لسنورکان نخوشخانه چهار سری برکوتوانی چکی کیمیاوی و با چند ساله که سر جم دانشتوانی به شرفی پرزگاه حلب جا بچه اروانی که گوره و با امیدی که گوره و تی اروانن دیار خسخانه که زور زور باشه لکوالیتی با کوالیتی که زور باشه لروی بیناوه لروی امیر و پیداویستی پزیشکی و تا استا سپاس بخوا تصور اکم لشانزی سی امسال لگل یادی کدنوی حلب جا یاد کدنوی او کارساتی حلب جا تسلیمی ده وزارتی تندوستی بکره یعن رادستی وزارتی تندوستی بکره تنها وکو بیناوه وکو کرسته ناوی وکو امیر و پیداویستی پزیشکی و داواش کرا ولی حکومت هرمی کردستان حدودی 272 کس لب سپور جیاجیا کن، لب پرستاری، لب چارسری سروشتی، لب درون ناسی، لب تاقیگا، لب همو بشت جیاجیا کنی تاقیگا، وکو کیمیا، وکو بیالوجی، وکو سیرولوجی، وکو همو حالت کنی تر تعین بکری بوام نخوشخانیه. اما وکو برابراتی کشتی تندوستی حالب جا است اونی لطوانا مانا هبو بی و لانبارکانی اما و لزانستی دکتورکانی اما هبو بی لپیدانی جهازی تبخیر لفنتو
ولین لا اکسیجن لا سلندر و جهازی اکسیجن لا او امر په درس پزیشکانی که روزانه پیستانه به پیمن داون به برابر باشه کی زور لا قربانیکان چکی کیمیاوی روزانه سردانی بنکی جیانه کرد لیره امر خراوه که بو خوی بو مافکان مروفه کوملک چاره سری جستیو درونی پیشکش بو قربانیانه دکن دچم قصه لگل بر ریوبری بنککو باشه یک لکارمند و نخوشکان ایره دکم زنم ایشکانیان لیره چون دروا و تا چند دتوانن هاوکاری او قربانیانه بکن لیره ناو چشه تندروسیکن تومار دکرینو فایلی تایبت بو قربانیان دکریتوا پزیشک و کارمندانی ام بنکیا با گیانی که برزوا آزار درونی و جسته یکانی خلکی شارک خویان هیوردکنوا همو بیانیان یک دکتر آزاد لسلیمانیو دیتا حلب جا او لیره جگل وی وکو برای بری ام بنکیا کردکات لهمان کاد دا لگل پزیشککانی هاوری نخوشکان دبینید گرنگترین او نخوشیانی که کیمیاباران توش قربانیکانی کیمیابارانی کرد لشاری حلبجه چین؟ بشیوی که گشتی اتوانم بلیم چوار جو نخوشیه لخورسترین او بگرم تا هیورترین یا خود بلیم نخوشیکانی سنگ که اندامی هناسه بوریکانی هوا و لگل سیکان نخوشیکانی چاو نخوشیکانی پیست و نخوشی کش که تا حد دیگ ناموه نخوشی درونیکان هناسه هن چی لیه ده؟ که اندامی هناسه هن چی لیه هاتوه؟ اوانی که سردانی ایمه اکن به هاو کردنی درشخیانی سیکن ایمه تشخیصیان اکن پاشان به بونی کوکه یکی وشک یانتر که رگره لیان که شوانه به اصراحت بخون و تنگه نفسی هند یک جار که نخوشکان دینه ایره حالات من ها با که پیویستی کردوه به طاره به خیرهی تداخل کن لویکا جازی نیبلایزری بودنین هرچند امشیون که منی یونیه ای پیستیان چیلی هات و دکتر پیستیان خورانی چی درشخانیان هه سوربونه ولگلی شاهندگ جار با خورسی برینیان هه که پیستیان بویکا مستمر ملحمی یبدا ای اون خوشی درونیانی که کاریگریان لیان کردو آن لچ جور یکن انا علینا بدز چندها جور لا نخوشی درونیکان که با تیم یک تشخیص کرده مثلا خاموکی هیا تنگجی پاش زبری درونی هیا ترس هیا قلقی هیا پاش آونده ساله اشتا کاریگری درونیکان هل سریان ما یتو برچاویان حالتا کنیان بیا گمان او شتانی که ایشی لسر نکرد میموری اک بید یعنی یادواری اکی تال بیلمیش کرد اگر ایشی لسر نکرد تو نچی تلای دکتوری درونی بگر روش بروش جی پنجی اون خوشی لسر جستد لسر درونت توختره بید ما به همان شیالانه اون خوشی یکانی هنسه دانو پیستو آنش که بردوام لگلیانه حالانه ها کاری که بایی که ام قربانیانه هند یک جار توشین خوشی درونی بین بگو من اوشته که نموش هیه که لیره او کسانی که برکوتون با چکی کیمیایی با شیوه که حتی اولی هواشیش برکوتون رژی برکوتنی گاز کیمیایی که با سیکانیان یا خود با جستهان کم بوا لکاتی خوی بلین لسالکانی نواتکان کشیان کم بو بلام زور بداخو است دین سریکی اوانیش دستیان پی کردو با بونی اعراضی جسدی ای لروی بلین دراسه کردنی کاریگری اکانی تری چکی کیمیاوی لسر خستنوی نوا یعن لسر تکچونی کورپا لکاتی لدائیگ بونی یعن بلین بشیوی که مشوه لدائیگ بی هیچ جور بلین دراسه تشتیک تان کردو ایوه؟ بداخو لب نبونی سنتره که توی جینو که استا ایمه کار لسر واکن که او سنتره لدزگای جیم کنو لب روی که نبوا تا استا هیچ داتا یک من نیه بلا بشیو یکی گشتی رژ او رژای نخوشیانه ببراور لگل شونکان نوچکانی تری حریم کورستان زیادره وکو بنکی شیان لشاری حلبجه ایو چند قربانی چگی کیمیاوی تا استا لای او ناو نوز کرواند؟ در 2010 حتی امکاتی که استقصیل تیاکین
1380 کس لناو سنتری پارسگاه حلبجه بین داو و بو قضا ناحیانی که لدوربری حلبجن 222 کس بین داون قاعده به هر دوکان نزدیکی زیاتر لدو هزار زیاتر لدو هزار کس که امانه بجورگ لجورکان انالینن بدس پاش ماوکانی برکوتون بچه کیمیایی هاوکار اوکات تمنی تنها سی بهار بو که برچکی کیمیایی کود سیمای لتمنی زور گورتر لخوی وی ندکات حتو تا ایرا به هیوای اوی او تنگ نفسیی که چندین سال نیهشت و ام گنجه به آرامی بنوید کم ببیتو من کادی کیمیا برانگه تمنم سی سال بو و لسالی نو چوارا حسم کرد که تنگ نفسی مه اوج ابته هوی اوی که نتوانم برم بریه. اساتذه دان و رمو نتوانم یعنی زیادتر برم. ای بس راحتی بافکم. و در لوکات او بم یشو آزاره و آنالن مو کسی جنبو یعنی رویتی بافکم. بو چاره سر. لیرا چاره سر ورگرم و هم علاجگانش ورگرم و هم بو درونیش معنای به درون ناسگه ببینم بو اوی حالتی نفسی و جسمیانش هر زور ناراحتم ابیت چاره سر ورگرم لیار که اگر کسردانی اما که زور بداخل توشی هاو کردنی دریش خیانی سیکان بوا کرونیک سی او پی دی یا خود لگل یا بریشال بونی سیکانی لنگ فایبروسس که اما پیوستی با علاجی بردوام هی پیوستی با اکسیژن هی دریش خیان هی که لمالو هی بی که خوشبختانه با من دابین کردو با هولو تقلای کسانی بیانی و دوائی او ام کارکار پیوستی با اوی که لگل کشت جسته یکی کشت درونی کشی با حل کن با اوی که تکچونی درونی هی بسببی او حالت جسته ای که هیتی چاره سری یک جاره کی بو ام هناسه تنگیو که شکانی تری تندرستی هاوکار و قربان یکانی تریش آسان نیو پیوستی بسنتری تایبتو درمان و پیداویستی بردوام هیا که با زوربی ام شهید زیندوانه ارکی که قرسو لطوانای عبوری و گیرفانی اواندانیه لقمان عبدالقادر سروچ کاملی قربانیانی کیمیاوی حلبجه باز لراشی تندرستی قربان یکان دکد بله به هوی او بارودوخی که هرمی کلستانی پیاته پره و به هوی او حالی که پیشتر کرا و سپردین او پرسه به وزارتی که رو باری شهیدان که دوی اوی که برا کردنکه وستاو تندرستی برکوتوکان زور زور خرابه به طیبتی اوانی که رجه کم اندامیان لسوی لساها حفتاویه جماره ایک منه که استر رو جانه تمنیان لگل اجیزه کان و لگل بکرنانی اکسیجین بسره بن و اگر بمشا تی پره یعنی ام بردوخه بسه جانه بردوان به بگره زور به زوری بلی دارکان اگر او قناقی که است اوان انتری تی داره بویا تمناکین سروکاتی انجمنی وزیران لسلم کیسه چاودری بردوان میه بی و بتوانید بردوان هماهنگی و هاوکاری قربان نگم که بطایبتی برکوتوانی کیمیا بران و برای کردین و یا بگر خسنی و نخوشخانه کیمیا بران یا لبجه که لپارزگاه یا لبجه درست کراو او تیمانی که پسپورن لو بواره بانگشت بکره براستی ایمن وسط و حفته کس ببین ایران یا ببین دروه کاری که زحمته بلام آسانه حکومت تیم پسپورکان بانگشت که تحریمی کردستان ولی را بتوانه چند روشه او دکتورانی خومن لگل یعنی مطابعی نخوشکان من ببکن ورده ورده بردوام او نخوشانه چاودیری بردوام یعنه بی و او کسانی لکنترولی ام تیمانه داره چید اگر بو زرعی چاو بی و اگر بو زرعی کندام یعنه سبی دکره اوانه روانی داره وی ولاد بکره وگرنا ایمه ببردوامی بین و بشوی که گوره سیری ازارکه بکره نتوانی خومنی لبین ازارکان زیاده که و قربانکان برای کنبو نوارون چیروکانی ام شعره زور زورن دا چی تا هر گره چیک دنیا یک خم و آزار برای رود دین دایا فاطمه چند کاجمیر یک ببه هوشی لپالتر می هاوسر و کرکانی دا دمینه توا تنها خوی و دوک چی رزگاریان بو او استاش چاوی لره هر هیچ نبید یک چگل کرکانی بگره توا
فاطمه خان نخوشیەکانی تۆ چی ئێستا حاڵی حازر؟ والله ئێستا من نخوشیەکانی من سنگم تەواو نیە، سیم تەواو نیە. چی لێیەت؟ هەناسەم تنەوێت ئەکۆکم هەر بە دانیشتانی شۆوە لێیەت؟ بە دانیشتانیشتۆ هەر هەسامە چووم دام لە قادرمە چوومە خوار ناتوانم بچم بۆ هیچ کوێ. لە کێ ەکۆوە ولێیەت؟ هەر لە دوای چمیا بارانەکە ولێیەت؟ لە دوای چمیاوەکەوە ئەمیاتۆمە چوار پێنج ئەمەلیاتیشیان بۆ کردووم. ئەمەلیاتی چیان بۆ کردی؟ سنیان کردوومەتۆ. پارچەیان لە سیەکانە لێ کردووە؟ لێ کردووە بە نەخۆشین هەموویان پاک کردو. اینجا هیچ گەریان بۆ کردووم. ئیتر هەرچوار لە زۆریان بکردن پێ شەش ئەمەلیاتیان بۆ کردووم. ئێستا لە کوێ چارەسەر وەردەگری؟ ئێستا چارەسەر هەر خۆن لە گیرفانی خۆم ئەچوم بۆ لای دکتۆر بۆ سلێمانی. ئەی لە چ کاتێکا زیاتر ئەم هەناسە تونیە لە بۆیەت؟ زیاتر لە زوسان ناو سەرمان بێت. ئەی ئێستا کە لە بەهار وانە جەوە گۆڕم ئیسێش هەر هەناسەم تونە ئێ ئەو هاتمە خواردنەتان بینیم چیم بەسەر هات. پێویستی و بەچی ئێستا حاڵی حازر چ پێویستیەکە هەیە لە ڕووی تەندروستی؟ ئێستا وەڵام لە ڕووی تەندروستیش پێویستیمانەوەسە ئەو سایان بردین بۆ ئێران ئێستا ئەوەیش نەما هەتا ئەیان بردین بۆ ئێران ئەناسکەمان باش بوو، سنگمان باش بوو، ئیستا ئەوەتی نامانون ئیستا برا هەر من نیم، ئیستا هەزاران هەیە لە هەڵە بجار لە من زۆر لە ئەوان باشترم. ئەمە من ئاوە، ئەمەیکێتر ئاوە، هەزارانێ چاوی نەماوە. ئەو دوو کچەی کە لە کیمیا بارانەکە و لەگەڵ تۆیە ڕزگاریان بووە، ئەوان تەندروستیان چۆن ئێستا؟ وەڵای ئیتر نازانم، بەخواش دامە نەخۆشەکە بێ حیتا ئیسا بەخوا بە مردووی بردنیان بۆ ئێران تا ئیسا یەک کەس وەڵام یەمەی نەداوتو. ئەمە ئەمن 29 ساڵ ئێمە هاتو هاوارمانە و مقابلە ئەکەین و قسە ئەکەین یەک کەس بە هاوارمان و بەدەنگمان و ناتو. فاطمە خان چەند کەس لە خێزانەکەی تۆ بە کیمیایی شین؟ وڵای من ئێمە نۆ کەس بووین، لەماڵ دەرچین دوانمان لەگەڵ خۆمان یازە کەس بین دوانمان لەگەڵ خۆمان نەبوو، نۆ کەس لەماڵ دەرچین، لە نۆ کەسیانمان دەرچین. پێنج مناڵم و پێنج مناڵم و باوکیان وەفاتی کرد. لەکوێ ئێوە کیمیاییەکە تامەر کرد؟ ئێمە لەو ناو بازاڕ لە هەڵەبج ئەرەوەڵە بەرەو چۆ ئەڕۆشتن دوای ئەوی کە بەرتان کەوتترێوە وەک لیدان پەکی خستین من لە پاش نازام دە ڕۆژ بووگە پێنج ڕۆژ بووگە سێ ڕۆژ بووێ پاس دار دۆزینی و لەگەڵ ئەو کچا لەناو یەک جەمە عدمەی تا دۆزینیان و بردینیان بۆ ئێران هەر نازانی چۆنیشان بردین بۆ ئێران. خۆشمان نەبوو، چاومان نەبوو، بوومان و چل شەو لە تارار بێ اینجا هۆشمان کردوەت ئەرە بەخۆ. یعنی دو ماوەیەکی زۆر لەناو تەرمەکانە بووی ئینجا؟ بەڵێ، لامای بە حەفتە ماوی نوێ ئێمە بە پێی ئێوە هاتینە دەر و ناو شار چۆڵ و هیچ دەنگ و سروەی تیانە و هیچی تیانە و بە پێی ئەوە لامای بە ئەقڵی خۆم بە پێنج ڕۆژ شەش ڕۆژ ماوینێتۆ لەناو تەرمەکانە لە ژووری کابی. ئەی ڕوفاتەکانیان لە چۆن مناڵەکان و هیچ نازانی؟ هیچ نازانی. سێش بە تەمان بێنەوە ئەم لەگە ئێژن خەڵگێ لە ئێرانی نیمنیشی دیابێت ئارە بەخۆ. ئەنی تۆ لەو شەش کەسەی کە لە دەستیاوە نازانی کەسیان ڕوفاتیان لەکوێ نازانم؟ بە خەفەتم ئەوەیە ئەکە نازانم لەکوێن. ئەگەر بمزانیان لەکوێن شوێنەکەیان ڕەنگە خەفەتەکەم سووکتر بووایی سەحەتیش لەوانەیە باشتر. ئارە وەڵە، ئەمە گۆڕی مناڵەکانی من ئیسا مەگەر لە قەیامەتا بیان بینم ئارە بەخۆ. ئیسا هەموو ساڵە یادەکەن یادی مردی تازە ڕووی بەردەستی خۆڵە تۆ بێ یادی من بکەر و من خنکیاگم، یادی داما بکەر و یادی بریندارەکان بکەر و یادی خانەوادەی شەهیدەکان بکەر و یادی هەڵەبجە بکەر و کریاگەوە پارێزگا برا کامە پارێزگاکەی ئەشیا ئیسا هەڵەبجە بووە سمبل و بووە سمبل بۆ کوردستان هیچ کوە هیچ کەسێنەوە دەنگمان تێنەوە هاوارمان تێ هیچ برینی ئەمە ئەمە سەختە ئەمەنە سەختە هیچ تێ ساڕێژی ناکەم هەتا ئەو ڕۆژەی ئەمرین برینی ئەمە خوێنی دێتی. باری دەرونی ئەم قوربانیانە زۆر خراپە، کێشە تەندروستیەکانیان لەو پەڕیدایە، بۆیە دەتوانین بڵێین ئەوەی کراوە بۆیان بەس نییە و زۆر زیاتر پێویستە. دەبێت لە ڕووی زانستیەوە توێژینەوە و لێکۆڵینەوەی زیاتر لەسەر کاریگەریە تەندروستیەکان و خاک و هەوا و ئاوی هەڵەبجە بکرێت، چونکە نەوەی نوێی ئەم شارە
فرمیسکی باوکو دایکو با پیرانی خویان پیوشک نکریتوا اگر تندرستی اوان گرنگی زیادری پیندره اما یک چگلو فروکانه که ویستی هنسی حلبجا بخینچینید پاژوی کتوانی جماره اکی زور لحولاتیانی امشاره شهید بکاو جماره اکی زیادریش بریندر بکا بلام استا حلبجا آودانه آودانی اک که خلککی دهانوی هنسی ازادی حلمجن بلام قربانی اکانی امشاره هشتا پیویستیان بخزمتگزاری تندرستی زیادره هیا و یه هیوادارین لعنی پیوندی دار زیاتر آور لبواری تندرستی امشاره بداتا هر شاد بود.